ئازیزان و خۆشەویستانی NRT دوو لە هەر شوێنێکن سڵاوتان لێبێ لە بەرنامەیەکی نوێی چل پرسیار هاتینەوە میوانی ئێوەی خۆشەویست بەڵام بیرتان نەچێ یەک SMS بنێرن بۆ 24 شانزەی ئاسیاسێڵ 26 دوانزەی کۆڕەک تلیکۆم بۆی وەکو ئەم بەشدار بۆ جوانانە لە لای ئێمە میوان بن خۆشەویستان ئێستەش دەچینە لای بەشداربووکەمان فەرموو. کەژین لە سلێمانی خوێنکارم. زۆر بەخێر بێی کەژین خان. چیا عومەر لە سلێمانیەوە. قەیناگە کاک چیا فەرموو خۆت ناسێنە. چیا عومەر لە سلێمانیەوە هاتووم کاسبم پیش. زۆر بەخێر بێی بەس هەستەکەم تۆزێ ترستان پێوە دیارە بۆ؟ باشن مسەیتەری بەس کەژین گیان تۆ تۆزێ ترسە پێوە دیار ئەترسی. من پێت ئەڵێم مەترسە و ئامادە بە فەرموو. هەردی تارق لە کەرکوک هاتوومە پیشەش و کاسبە. زۆر بەخێر بێی لە کەرکوکی خۆشەویستەوە چەند میوانێکمان هەیە هەموو کات لە کەرکوکەوە لە هەولێرەوە ئێمەش پێتان ئەڵێن چل پرسیار ماڵی هەمووتانە ئەتوانن بێنە چل پرسیار و یەک SMS بنێرن بۆ 24 شانزەی ئاسیاسێڵ 26 دوانزەی کۆڕەک تلیکۆم. لەنجە کەمال لە سلیمانی کاری دۆبلاجەکەم. زۆر بەخێر بێی لەنجە خان یعنی ئەمڕۆ پێم وتی ئەگەر پێم وتی لاسای شتێکمان بۆ بکەرە چ لاسایەکەی ئەگەر لە بیرم بێ بەسەر چاو چاوەکانە نێشێ لە چ درامایەکی NRT دووە بەشداری کردووە وەڵاهی لە درامای وێستگەی تەکسی درامای وێستگەی تەکسی زۆر بەخێر بێ چانسێکی زۆر جوان هەیە کە لە بەرنامەی چل پرسیارە میوانمانی ئەمڕۆ کە ئەمڕۆ کەسایەتیەکی درامای وێزگەی تەکسی لە لامان میوانە چ کەسایەتێکی لەنجەخان وەڵاهی کەسایەتی زۆرم بینیوە بەڵام بەسەرت یعنیەوەی کە زۆر دیار بۆ مێلاهەت و هەدیە. دوو ڕۆڵە سەرێکیان بینیوە یعنی ئەمڕۆ چیتان هەبووە توانن دەیپرسن باشە زۆر باشە زۆر بەخێر بێ بەڵێ دراوسێ منە بووم دراوسێ خۆتە یەکسەر هەموو شتێکی لێ پرسە ئەتوانی چل پرسیاری لێ بکەیت دەستەکانت خۆش بێ زۆر بەخێر بێن بەخێراتنتانەکەین بۆ بەرنامەی چل پرسیار خۆشەویستان یەک SMS بنێرە بۆ 24 شانزەی ئاسیاسێڵ 26 دوانزەی کۆڕەک تلیکۆم بۆی لای ئێمە ببیتە میوان. ئێستەش ئەچینە لای پرسیارەکانمان ئەچینە لای وشەکانمان خۆتانەزانن ناتانەوێت پێتان بڵم باشە زیرەکن و ئامادەن فەرموو کەژین گیان یینە لای تۆ ئامادەیت فەرموو ئەم وشەیەت هەیە چەند پیتێکی دیار نییە تۆ ئەتوانی پیتەکەی بدۆزیتەوە زۆر کەس کە ئەکەوێتە تەنگ چەڵەمەیەکەوە ئەیەوێت ئەمە بکات یان ناخۆشیەکەوە سەیری وشەکەت بکە بە باشی بیری لێ بکەرەوە کاک چیای زانی ئەکەوێتە ناخۆشی بەڵێ کە ئەکەوێتە ناخۆشی ئەکەوێتە ناخۆشیەکەوە تەنگ و چەڵەمەیەکەوە بەداخەوە بەخوا تۆ دەربازە ناوێت لە چل پرسیارم بۆ کاک چیا زانی و دەربازەوە نیە دەرباز بوو دەستەکانت خۆش بێ قەیناکە وشەی ترت ماوە کەژین گیان ئامادە بە بۆ وشەی دووەمە فەرموو. شەوان دەرەکەوێت زۆر جوانە مانگەشەو مانگەشەو سەر لە ئێوارە دیارە دیارە تۆ زیرەکی بەڵام خۆ دەرناخەیت کاکەردی پێشەوەی بینە بەرنامەکەوتی زۆر لە تۆ ترسم وەنیە بەخواوانە مانگەشەوە مانگەشەو بزانین با کات تەواو بێ بەڕای خۆت وایە نا هەستەکەم زۆر ڕاستە وایە دەستەکانە خۆش بێ و بوویتە خاوەنی 25 دۆلار تا ئێستا چەند SMS ناردووە یەک یەک SMS ناردووە ئەزانی نرخەکەی چەنە هزار نا نەخێر 600 دینارە دەستەکانە خۆش بێ ئەچینە لای کاک چیا کاک چیا بەڵێ ئامادەی بۆ وشەکانە فەرموو ئەم وشەیە پێ بڵام چی هەموو کارێک ئەمەی هەیە کاردانەوە زۆر ئاسانم کرد هەموو کارێکەکەی ئەمەی هەیە کرێک کار کرێکار نا نا پێشتر چی وت کاردانەوە کاردانەوە. کاردانەوەی تۆ چییە بێ کە هزار دلار وەرگری لە بەرنامەی خۆشحاڵم. خۆشحاڵە بی هەڵپەڕینی تر بەیەکەوە لێرە زۆر ڕاستە دەستەکانت خۆش بێت کاردانەوەیە بوویتە خاوەنی 25 دۆلار ئەچینە لای وشەی دووەم خەریکە هەستەکەم لەمە بترسم وەنیە تۆ بەوتەوە لێی بترسە بەڵام لەم بترسە زۆر باشە ئەچینە لای وشەی دووەم بەڵێ. هەمومان جاری وا هەیە بەمە ئەگرین دڵمان خۆشە بێ دڵمان ناخۆشە بێ یادگاری یادگاری تۆ یادگاری و چییە؟ یادگاریکی خۆشی خۆتمان بۆ بگێڕەوە ئێستا هیچم لە خەیاڵم نییە. ئەم کامێرێ بۆ ئەونە ترسناکە هیچ لە خەیاڵان نایەڵێ. ناترسم بەس تەرکیزم لەسەر پرسیارەکە ئێ باشە من پێتەڵم پرسیارەکە و زۆر ڕاستە تەرکیزت بێنەرەوە جێ خۆی و پێم بڵێ باشە دوایی بۆ مەڵی زۆر باشە من لەسەر تەوەسم دەسەکانە خۆش بێ و ئەچینە لای کاکە هەردی کاکە هەردی چەند SMS ناردووە؟ یەک SMS ناردووە نرخی یەک SMS 600 دینارە منیش پێتان ئەڵێم 600 دینار هیچ نییە ئێوە توانن هەر ئێستا یەک SMS بنێرن بۆ 24 شانزەی ئاسیاسێڵ 26 دوانزەی کۆڕەک تلیکۆم کاگەردی بچینە لای وشەکە فەرموو هەموو کورد حەزی ئەلەمە و شتێکی کێیە هەمووی بۆ ئەمە خوێنێ ئامانج بەڵێ ئامانج نانا بە حسابی خۆمان بوارەکانی ترمان فەرامۆش کردووە بۆ ئەمە و یەکێکی کە کە خوێندنە خوێنی ئەزانن ئێوە بەڵێ ئەندازیار حەز ناکەی بی بە ئەندازیار چۆن حەز ناکەی هەمومان هەوڵ بۆ ئەندازیار و دکتۆری ئەین بەڵام بوارەکانی ژیانیش بوارەکانی تریش هەمووی گرنگی و تایبەتێکی خۆی هەیە وەنیە زۆر باشە قەیناکە بچۆرە لای وشەی دووەم و لە وشەی دووەما 25 دلار بەدەست فەرموو ئەم شتە قەت بەسەر ناچێت. قەت بەسەر ناچێت قەت بەسەر ناچێت خواردنێکە قەت بەسەر ناچێت هەنگوین بەڵێ هەنگوین هەنگوین خۆمان دایمەن ئەڵین هەنگوین وەنیە خۆی هەنگوینە وایە ڕاستم کردووە هەنگوین زۆر ڕاستە هەنگوین بەخوا بەزیاوێ نیە تۆزێکی بۆ بۆ نێناین لەکەم خۆمە حەزی پێ ناکەم وەڵا جایمە حەزی لێگین بۆ جارێت ئیشەڵا دەستەکانە خۆش بێ و زۆر باشە بوویتە خاوەنی 25 دلار ئەچینە لای لەنجەخان لەنجەخان بەڵێ پێشەوەی بچینە لای پرسیارەکە و ئەتوانی لاسایی شتێکمان بۆ بکەیتەوە وەکو چی ئەو کارەکتەری خۆتی تای جا ئێستا حیوارەکان ممی لە ماڵەوە بەجێشتوە یەک حیوار شتێکی بەسیط سەرەتا کە من هاتم بۆ ئێرە ئێوە منتان نەناسی لەبەرەوەی من شاجوانی شووتی بووم کاتی خۆشی لەناو خێزانەکەمانە بە جوانترین کەس ناسرا بووم هەرەوەم لەبیر بوو ببورن زۆر باشە دەستەکانت خۆش بێ بۆچی هەرەی ودەی و شاجوانی شووتی بوو؟ هەمیشە خۆی بە جوانترەزانی دایمەن حەزێ کرد خۆی دەرخا لە ناو خەڵکە ئیتر بە حساب کاتی خۆی لە فیستیڤاڵی شووتی یەکەمی هێناوە ئیتر بەم شێوەی خۆی دەرخست لە هەموو کەسێ دەستەکانت خۆش بێ زۆر بەخێر بێی زۆر خۆشحاڵین کە ئەمڕۆ خانمێکی جوان کە ئەمڕۆ ئەتوانێ لاسای هەموو شتێکمان بۆ بکاتەوە نیە دەستەکانت خۆش بێ ئێستا چینە لای وشەکانە فەرموو پیشەیەکە لە گۆڕستانەکان هەیە گۆڕ هەڵکەن گۆڕ هەڵکەن گۆڕ هەڵکەن وای بۆ چەم کوڕ بەسەرمان بەخوا هەموومانەوێ بڕۆین بۆ گۆڕستان گۆڕ هەڵکەن یاخواکەسخوای جارە نەمرین ئیشەڵا نامرین بەڵام هەرە بێ بمرین بە دڵنیایەوە بە دڵنیاییەوە مردنیش بەشێکە لە ژیان و زۆر ڕاستە گۆڕ هەڵکەن گۆڕ هەڵکەن زۆر باشە ئەچینە لای وشەی دووەمەکە باشە فەرموو. ئەم وشەیە لە گەرمایە زۆر بەکاریەت لە گەرماوە ببوورە لە گەرماوە زۆر بەکاریەت. پەشتەماڵ پەشتەماڵ ئەمڕۆ زۆر خۆشحاڵم کە بەشداربووەکانم زۆر زیرەکن ئەتوانن بە باشی وشەکان لێک بەنەوە و پێمان بڵێن بای پەشتەماڵ ماوە وەڵاهی وابزانم بە زۆری پیاو بەکارێن زۆر ڕاستە دەستەکانە خۆش بێ پەشتەماڵە تۆ خاوەنی 50 دۆلاری لە قۆناغی یەکەما تا ئێستا زۆر باشە ئەچینە لای کەژین خان کەژین خان ئامادەی بەڵێ فەرموو ئێستا لەم وڵاتەیە ئەم شتە داتەپیوە. ئاگات لە کات بێ کە ژینگیان ئێستا کێشەی چیمان هەیە لە وڵات ئابووری ئابووری بەڵێ بووە حەپەسایی کچی باش ئابووری ئابووری زۆر ڕاستە دەستەکانە خۆش بێ ئابووری خۆت ببژێنەرەوە و ئەمڕۆ ببە بە خاوەنی هزار دۆلار ئیشەڵڵا ئەچینە لای وشەی دووەمە کە ژینگان فەرموو کەیکێک هەڵەیەکی گەوراکە پێڵەن ئەمە مەکە کە یەکێک هەڵەیەکی گەوراکە پێڵەن ئەمە مەکە بۆ خۆت ئەگەر هیچ بەدەست نێنا ئەمە نەکەی بۆ خۆت باشە من پێتەڵێم کە هیچ بەدەست نێنا لە بەرنمەی چل پرسیار پاکانە نەکەی بۆ خۆت دەستەکانە خۆش بێت کە ژینگیان ئەچینە لای کاکچیا کاکچیا تۆ ئامادەی فەرموو. کاکچیا ئەم وشەیە هەموو وڵاتێک تایە تایەتی شاری سلەیمانیش ئەمەی تایە بەڵام وڵاتێکی وەکو فیلەندا زۆر ناسراوە بەمە بۆ کەش و هەوا باشە هەوا پاکاتەوە بەڵێ نزیکی داری کۆکەی چێدا بەداخەوە دارستان دار دارستان کێشە نییە قەیناکە زۆر بۆم ئاسان کردی بەڵام بۆ وشەی دووەمە ئەتیادیە ئەچینە لای وشەی دووەمە فەرموو کانی و کانیاوەکانی کوردستان ئەمە سازگار وانە چی بۆ سەرچاوی زەڵم سازگارە یا سازگار زۆر سازگارە بەڵێ دەستەکانە خۆشبێ و 25 دلار وەرگر زۆر ڕاستە زۆر باشە کاکچیا دەستەکانە خۆش بێ ئەچینە لای کاکەردی کاکەردی ئامادەی باشە با منیش سێری کەم و تۆش سێری کە فەرموو ئەم وشەیە هەمومانە چینە قاڵبی ئەمەوە بەڵێ گەێنەر نانا باش بیری لێ بکەرەوە لە چیەوە نزیکە ئێمە بەوە جیاکرینەوە کە ئێمە عەقڵمان هەیە ئەوان نییانە دەی بەداخەوە گیانداران گیاندار باشە قەیناکە وشەی دواترە هەیە و کاتی زۆرە ماوە و هیچ گوێمەیەرێ فەرموو فەرموو بەشێکە لە بەشە گرنگەکانی هونەر گۆرانی گۆرانی خێرا گۆرانیەکم بۆ بڵێ دەی گۆرانی بزانە کلیپ مەکرد نا من گۆرانیش نازانم و کلیپیشم نەکردو گۆرانیش ئەزانم و کلیپیش نا دەنگم ناخۆشە نا دەنگت خۆشە من هەستە بێگەم دەنگە خۆشی تر من چزانم دەی ناتوانی؟ قایناکە 25 دۆلاری نیە بەڵام گۆرانیشی بۆ نەوتین زۆر ڕاستە دەستەکانە خۆش بێ ئەچینە لای لەنجەخان لەنجەخان ئامادەی فەرموو ئەم وشەیە کورد خاوەنی چەندانی لە من کە شەهید بوون کە ڕۆشتوو قارەمان قارەمان ئێستا تۆ لە کارەکەی خۆتا زۆر قارەمانی هیوادارم وابم هیوادارین وابیت و واشی سپاسدانەکە لەنجە خان بەتەمای هزار دلارەکە بەریتەوە وەڵایی ئەگەر بیبەمەوە خۆشە. زۆر ڕاستە وشەکە دەستەکانت خۆش بێ ئیشەڵا هەمووتان ئەیبەنەوە نازان پێتان بڵم کامتان ئەوەی زیرەک بێ و ئەوەی زانیاری زۆر بێ ئەی باتەوە ئەوەی کە یەتە ئێرە من بە یەک چاو سەیری هەمووتانەکەم زۆر زۆر ڕێزم هەیە بۆ هەمووتان لەبەرەوەی کە بەرنامەی چل پرسیار هی هەموو چین و توێژەکانە هیوادارم هەر کەسێک ئەیەوێ بێتە بەرنامەی چل پرسیار ئەیەوێت بێتە ئێرە ئەویش یەک SMS نێرێ بۆ 24 شانزەی ئاسیاسێڵ 26 دوانزەی کۆڕەک تلیکۆم و ئەچمەوە لای وشەیەکی تری لەنجەخان فەرموو لەنجەخان ئامادە بە بۆ وشەکەت شکم بۆ ئاسمانە چێ بەڵێ شکم بەس بۆ ئاسمانە چێ بەس بۆ ئاسمانە چێ ئاسمان وەڵایی من پێتەڵێم گومانە نەبێ و دەبڵم ڕاستە زۆر ڕاستە دەستەکانە خۆشبێ لەنجەخان لەنجەخان یەکەم جار وت من هیچ نازانم بەڵام خەریکە زۆر باشە کەژین خان فەرموو یەک وشەت ماوە و کۆتا وشەی تۆیە. میرنشینێکی دێرینە بابان. بەشداربووەکانم زۆر زیرەکن هیچیان پێ ناڵێم بۆ تۆ چاوەڕێی کات ناکەم و زۆر ڕاستە دەستەکانت خۆش بێ ئەچینە لای کاکچیا کاکچیا ئەمەش کۆتا وشەی تۆیە فەرموو. بەشداربووەکانم زۆر زیرەکن بەڕاستی نازانم چیتان پێ بڵم پاڵاوی چەشتووە زۆر زۆر بەدەست چیەوە چەشتوتە بەدەست دنیاوە خوا هەموومان بینیومانە بەڕاستی ژیان قورسا بێ ئێمە بجەنگین لەگەڵی ئەبێت تا کۆتایی لەگەڵ یابین وەنیە زۆر ڕاستە دەستەکانت خۆشبێ و بەشدار بۆ زیرەکەکانم ئەچینە لای کاکەردی کاکەردی ئامادەی فەرموو هەمومانەمانێ فێری ئەمە بین زانیاری نەدەی زانست ئێوەش ئەگەر ئەتانەوێ زانست و زانیاری وەربگرن ئەوە یەک SMS بنێرە بۆ بەرنامەی چل پرسیار بۆ 24 شانزەی ئاسیاسێڵ 26 دوانزەی کۆڕک تلیکۆم و زۆر ڕاستە دەستەکانە خۆشبێ ئەچینە لای لەنجەخان فەرموو. حالیەن لەوەیان حالیەن لەوەیە زستان زستان وەزین باسی ئێرە گوتن لێرە زستان زستان گۆرانیەک نازانی لەسەر زستان نەوەڵا ئێستا بیرم نییە زستان یا هاوین بێ دە بۆم بڵێ دەی زۆر ڕاستە دەستەکانە خۆش بێ لەم دەخان بۆمان ناڵێی دەنگێکی خۆشە پێوەیە ئەگەر بڵێ دەنگم ناخۆشە وانە لەبەرەوەی کە دەنگی خۆشە باشە یعنی ئەڵێم خۆشە دەی فەرموو ئاخر ئێستا خوا هیچ نییە بەیەکەوە دەی هەموومان بیرم چوو لە ماڵەوە شتەکانم هەر ئەڵێ لە بیرم چوو لە ماڵەوە ئێستا گۆرانیە لە ماڵەوە هەموو شتێکمان بیر ئەچێتەوە نا نا هیچتان بیر نەچێتەوە و زۆر شوێنێکی خۆش و شوێنێکی ڕووناک و با بیرم کێتۆن جا بۆتان ئەڵێم باشە دەی ئەوە یەمەوە بۆ لادەوە ئێوە قەرزارن تۆ کاک چیە زۆر باشە ئێستا قۆناغی یەکەمی بەرنامەی چل پرسیارمان تەواو کرد ئەچینە قۆناغی دووەمی بەرنامەی چل پرسیار بەڵام وچانێکی کورت و. ئەگەڕێمەوە بۆ لات. خۆشەویستان ئێستا ئێمە لە قۆناغی دووەمی بەرنامەی چل پرسیاراین ئێوەش ئەگەرتانەوێ بێنە لای ئێمە ئەوا یەک SMS بنێرە بۆ 24 شانزەی ئاسیاسێڵ 26 دوانزەی کۆڕەک تلیکۆم و ئێستەش ئەچینە قۆناغی دووەمەوە و بەشداربووەکانم هەمووتان ئاگادارن کە قۆناغی دووەم چەند پرسیارێکی گشتیە ئێوەش دەتوانن بە باشی وەڵامی بەنەوە باشە ئەچینە لای کەژین خان کەژین خان ئامادەی بۆت خوێنمەوە فەرموو وشەی دراما دەگەڕێتەوە بۆ کام گەل ڕۆمانیەکان میسڕیەکان گریکیەکان چینیەکان میسڕیەکان میسڕەکان بۆ میسڕەکان ئاگات لە کات بێ با چینیەکان بێ با چینیەکان با چینیەکان بێ چینیەکان وەرگرم بەداخەوە بەداخەوە نە میسڕەکانە و نە چینیەکانە گریکیەکانە دەسەکانە خۆش بێ ئەچینە لای وشەی دووەم گریکەکانی ژانی یۆنانی کۆنەکان هی دراما و مەسرحی ئەمانە و نەخوێنوە هیچ نۆخوێنەوە قەیناک چ شوێنێکە تەواو کردووە ژمێریاریم ژمێریاری جەدۆلی زەڕ لەبەرە خۆم بە تا ئێستا لەبەرم نییە ئەچینە لای پرسیاری دووەم زەوی چەند مانگی هەیە سێ پێنج یەک دوو یەک یەک زۆر دڵنیای ناوەڵە ئەی خۆ چەند مانگ هەیە ئەنی چەند ئێستا من یەک مانگم هەیە منیش یەکم یەک مانگ تێگەشتی زۆر ڕاستە دەستەکانت خۆش بێت ژین خان ئێستا تۆ لە قۆناغی دووەمە خۆ کڕیەوە و خاوەنی 25 دۆلاری زۆر باشە ئەچینە لای کاکچیا کاکچیا کام لەم سوورەتانە درێژترین سوورەتن لە قورآانی پیرۆزدا سوورەتی بەقەرا زۆر ڕاستە و هیچی بۆ ڕامەگەم نەیهێشت هیچ شتێ بڵێم بەشداربووەکانم زیرەکن و پێویستیان بە هەڵبژاردن و ئەم شتانەش نییە دەستەکانە خۆش بێ ئەچینە لای پرسیارێکی تر ساڵی 1914 سەتای دەستپێکردنی کام لەم جەنگانەیە جەنگی نێوان فەڕەنسا و بەڕیتانیا، جەنگی جیهانی یەکەم، جەنگی جیهانی دووەم، جەنگی ڤێتنام. جەنگی جیهانی یەکەم. جەنگی ها؟ با نەیزانێ. مەیزانە. تا چەنی خایەن نازانی؟ وابزانم تا ساڵی 14 تا هەشتە بوو. جەنگی جیهانی یەکەم. بەڵێ. من چاوەڕێی کاتەکەم ئەم بەشداربووانە هیچ کاتێکیان نایە و زۆر ڕاستە بە قسە مەکەن لە کۆنتترۆڵەوە کاتەکانیان بۆ ڕاگرن پێویستیان بە کارت نییە زۆر باشە و ئەچینە لای کاکاردی کاکردی ئامادەی تۆش فەرموو وشەی دەروێش لە بنچینەدا لە چ زمانێکەوە هاتووە ئەفغانی کوردی فارسی ئازەری وشەی دەروێش. ئاسانکاریتیان یوانیە بۆنی ئاسانکاریم بۆ لای خۆتە لای خۆت شتێ بڵێ بەڵێ کوردی کوردی باشتر بیرکەرەوە بە ئەفغانی بێ بە ئەفغانی بێ زام تۆ دەروێشی چیت کوردستان دەروێشی کوردستانی چەپڵەیە بۆ دەروێشی کوردستان زۆر باشە و بەڵام بەداخەوە فارس بەداخەوە کاکەردی قەیناکە ئەچینە لای پرسیارێکی تر ئەم نەموت قەینا قەیناکە گەردی چۆن شتی وا بێ بەکوێ وتراوە ئاڵتون کۆپری. عەنکاوە پردێ من پێتانەڵێم کات ڕاگرن پردێیە زۆر ڕاستە دەستەکانە خۆش بێ هەر نەوهشت زۆر باشە دەست خۆش بێ و ئەچینە لای لەنجەگیان هیوادارم لەنجەگیان تۆش کاتن نەوێ باشە ئاپیانۆس ئاپیانۆسی کەسایەتی ڕۆمانی چ کارێکی هەبووە زانا لە بواری پزیشکی مێژوونووس گۆرانی بێژ شاعیر هەر فڕم پێوەی نییە. هەر فڕێ پێوەی نییە و سێری کە و پێم بڵێ بزانم چییە. با مێژوونووس بێ. با مێژوونووس بێ. بە دوو بەختیە؟ بەس هەر لە خۆمەوە ئەڵام معلوماتم نییە. بەڵێ؟ معلوماتم نییە. معلوماتم نییە. خواوەکی. دەبڵێ ڕاستە. دەبڵێ ڕاستە و دڵی تۆم پێ ناشکێ و زۆر ڕاستە دەستەکانە خۆش بێ ئەچینە لای پرسیارێکی تر. یاریگای فرانسۆ هەریری جێگەی چەند هەزار هاندەر دەبێتەوە؟ 20 هزار هاندەر 26 هزار هاندەر 24 28 هزار هاندەر. خۆم نەزان ماڵی خۆمان جێ چەنە بێتەوە. ماڵی خۆتان قەنەفەی چەند نەفەریتان هەیە سە پێتەڵێن وەڵا ئەمیشە بێ هەر لە خۆم و بیڵم نایزانم با 24 بێ 24 بیگۆڕم با 24 بێ 24 بێ وڵی چوزانم هەروە خێرا کاتم ماوە با با 24 بێ و غەڵەتە هەڵەیە لەنجەخان 28 هزار هاندەر قەیناکە خەنە سەر بەخسەتان دەستەکانە خۆش بێ لەنجەخان ئەچینە لای کەژین خان کەژین خان ئامادەی بۆ پرسیارەکە و فەرموو ناوی تەواوی قەدریجان چییە؟ عەبدوڵا عەزیز محەممەد عەبدولقادر عەزیز جان عەبدولقادر محەممەد جان عەبدوڵا عەزیز جان عەبدولقادر محەممەد جان عەبدولقادر محەممەد جان محەممەد جان بەڵێ. کەژین گیان باشتر بیرکەرەوە من یارمەتیکی باشی هەمووتانەیەم عەبدولقادر عەزیز جان عەبدولقادر عەزیز جان تۆڵەی چی کاک چیا قادر محەممەد جان محەممەد جان ئێستا چی وەرگرم عەزیز جان عەزیز جان وەرگرم زۆر ڕاستە عەبدولقادر عەزیز جان هەری بوو پێی هەڵە بکەی قەیناکە دەستەکانت خۆش بێ و زۆر ڕاستە کە ژینگیان ئەچینە لای پرسیارێکی تر ئیرۆس لە ئەفسانەی یۆناندا خواوەندی چی بووە؟ شەڕ، خۆشەویستی، نزا، پاکی. وابزانم پاکی بوو. وابزانی پاکی بوو؟ یا نزا یا پاکیە. یەکیان. کامیان وەرگرم؟ پاکی. پاکی؟ با نزا بە. ئەللور بەللور تەکامە. دەی بۆی بکە. نازم لەو دوانەیە ماوە. لەو دوانەیە ماوی. کێ لەو دوانەشە؟ خۆشەویستی. خۆشەویستی؟ تەواو کۆتایی زۆر ڕاستە لە ئاخیرا پێی گەی. دەستەکانە خۆش بێ. زۆر باشە ئەچینە لای کاکچیا کاکچیا ئامادەیت؟ فەرموو. لاهای شارێکە لە کام وڵات؟ پرتوگال، کرواتیا، هۆڵندا، سوید. پرتوگال. پرتوگال. کاک چیا چی لێ هاتووە؟ هۆڵندا دادگای لاهای لێ هۆڵندا. هۆڵندا؟ دادگایەکی بەناوبانگی لێ نێودەوڵەتیە. هۆڵندا. ئەی بۆ پرتوگال؟ وەڵی تر ئەوەنەم تەرکیز کرد لێم. فەقیرە تەرکیزی هەمووی لەسەر ئەوانەی ئێوەیە. زۆر ڕاستە هۆڵندا دەستەکانت خۆش بێ و ئەچینە پرسیارێکی ترە. وڵاتی چاینا خاوەنی گەورەترین بانکی جیهانە ئایا ناوی ئەو بانکە چییە؟ HSBC لۆیدس LCBC بارکلیس HSBC HSBC بەڵێ. باشتر بیرکەرەوە. LCBC. LCBC. بە چیا ئەزانی کە ئەوەیە؟ وەڵای وای بۆ چوو. وای بۆچی؟ نازانم پێتان بڵێم چی زۆر ڕاستە زۆر باشە دەستەکانە خۆش بێ کاک چیا ئەگەڕێمەوە بۆلات کۆتا وشت ماوە بەڵام ئەگەڕێمەوە بۆلات ئەچینە لای کاکە هەردی کاکەردی با بێمە بینی تۆ و لەنجەخانەوە لەنجەخان بۆستە جارێ کاگەردی هەری و بڵم لەنجەخان ئایا داهێنەری headphone کام لەم کەسایەتیانن ستێف جۆبلن ئەنتۆنیۆ میۆنچی ناتێنێڵ بۆڵدوین چارلز بابچ ئەنتۆنیۆ ئەنتۆنیۆ میۆنچی زۆر دڵنیای نەوەڵا دڵنیا نیت من نازانم زۆر یارمەتی ماون بەڵام چاوەڕێی کاتەکەم بەداخەوە بەداخەوە ناتانیێڵ بۆڵدوین بوو باشە قەیناکە بۆ پرسیارێکی ترە بوگاتی کە یەکێکە لە ئوتومبێلە گرانبەهاکانی جیهان بارەگای سەرەکیان لە کام وڵاتە ئەڵمانیا پرتوگال ئەمریکا فەرەنسا بوگاتی بوگاتی سیارەیەکی زۆر زۆر جوانە ئەگەر ببینی ئێستا حەزی لەکەی تۆڵی بەشکم بیکڕم زۆر گران بەهاشە ئەمریکا باشتر بیرکەرەوە کاکاردی با ئەڵمانیا بێ کوڕە ئەڵمانیا بێ ئەمریکا بێ ها هەر هەڵەیە وەنیە هەر هەڵەیە و فەڕەنسایە بوگاتی کە یەکێکە لە ئۆتۆمبیلە گران بەها جوانەکان لە وڵاتی فەڕەنسایە دەستەکانە خۆش بێ ئەچینە لای لەنجەخان لەنجەخان ئامادەیت فەرموو ئامان وڵاخان شای کام لەم وڵاتانە بووە ئەفغانستان پاکستان ئەرمەنستان ئۆز پاکستان ئامان الله خان پاکستان پاکستان لە خۆم ویڵێ لە خۆ تۆیڵی دە هەلور بەلورێکی کەی بۆ بکە دەی هەلور بەلورێکی کەی بۆ بکە نازانم ئەرمەنستان ئەرمەنستان وەریگرم چی بکەم وڵا دوانی کەش بڵێم یعنی تەواو بۆ بە فەقیری پێمەڵێ خێکە پێڵێمەوە بەداخەوە ئەفغانستان دەستەکانە خۆش بێ ئەچینە لای پرسیارێکی ترێ کام لەم باڵندانە هێلکەی شینە توتی قاس ڕیشۆڵە کۆتر هێلکەی شین بەڵێ هێلکەکەی شینەکەی قاس سپیە و کۆتریش سپیە وەڵای باشم لە بازار سێری هێلکەکە نەوزانی توتی توتی ئەی بە هەرب توتی تۆزە ملەوەن و شتی وایە کە خۆی ملەوەن بووی تر هێلکەکەشی ملەوەن بۆچم یا توتی یا ڕیشۆڵە وەڵا نازانم کامیان ڕیشۆڵە ڕیشۆڵە دوا وەڵامتە با دوا وەڵام بێ حەزەکەی توتیتان هەبێ لە ماڵەوە وەڵا هیوایەتمە هیوایەتە توتیە فێری چیەکەی چکە دەنگی باشە لەلایە فێری چ دەنگی وەڵای تە قسەکانی خۆم هەموو هەرچی بەدەما بێڵێ هەموو فێرەگەم ئەی بۆ نا دەستەکانە خۆش بێ و زۆر ڕاستە ڕیشۆڵەیە هێلکەکەی شینە ڕیشۆڵە زۆر باشە بەس گۆرانێکم بۆڵی تەواو ئەو گۆرانی کە پێ وتم خوشکەکەم ڕقی لێیە ئێستا بۆمان بڵێ دەی دویم کوژێ لە ماڵ نانا ناکوژێ ئیشەڵا ئەمە پێشکەشە بە دەنیزخانی خوشکم چکە زۆری حەز لێ سێو پێگایی ناهاتی گیانە گالی مۆزار بووەرە نەخۆش کەوتم ناهاتی گیانە وادەی گیان کێشان وەرە. دەستەکانت خۆش بێت زۆر خۆش بوو دەنگێ زۆر باشە ئێستەیەکی یەک پرسیارتان ماوە ئەچمەوە لای کەژین خان کەژین خان ئامادەیت فەرموو. ساڵی 2009 کام یاریزان باشترینی کیشوەری ئەفریقا بووە؟ ئیتۆ، درۆگبا، کانو، هاجی دیۆف. پێکەنێ لەبەرەی نەیزانێ. ئەخە یاریزان نیم ئاخر. ئا وایە بە دڵنیاییەوە. بەس ئەزانی تۆپ فڕێ یەگینا حەزت لێ نییە سێری بکەی. فەرموو تۆ درۆگبا بەڵێ درۆگبا بۆ خۆ ناژینەکەی ئەڵێی درۆگبا بۆ؟ ئاخر نازانم لەبەرەوەی درۆگبا ڕەشە ناشرینە بەخوا هەر نەمبینیوە هەر نەشی بینیوە زۆر ڕاستە درۆگبایە دەستەکانە خۆش بێت دوو بەختی بوو زۆر باش هێنا و ئەچینە لای کاکچیا کاکچیا لەگەڵ وەرزشا چۆنی باش باش ماتیودی یاریزانی هێڵی ناوەندی کام یانەیە پاریسان جێرمان لیۆن شاڵکە هێرتا پەرلی هێرتا بەرلین. ماتودی. بەڵێ. لیۆن. لیۆن باشتر بیرکەرەوە. پاریسان جێرمان. پاریسێن جێرمان. پاریسان جێرمان. کێ هجومی پاریسان جێرمانە؟ ئیبراهیمۆڤیچ هجومە. ئیبراهیم زۆر ڕاستە کەواتە ماتودی وەسەتەوە زۆر ڕاستە دەستەکانە خۆشبێ و پایسەن جەرمان بوو ئەچینە لای کاکردی ئامادەی کاکردی فەرموو کام یاریگا ڕووکاری دەرەوەی توانای گۆڕینی ڕەنگەکانی هەیە ئالیانز ئارینای بایرن کامپ نوی بەرشا سانتیاگۆی بینابیۆ ریال سانتیاگۆ بینابیۆ ریال ئۆڵترافۆردی مان یونایتد کامپنوی بەرشا کامپنوی بەرشا باشتر بیرکەرەوە ئاگات لە کات بێ ئەوەی چوارەم ئەوەی چوارەم ئۆڵترافۆردی مان یونایتد خەریکە منیش ناوەکەی فێرە وەریگرم زانیاریم نییە وەری زانیاری و نییە لەسەری تۆ ئەڵێ ئۆڵترافۆردی مان یونایتد بەڵام بەداخەوە ئالیانز ئارینای بایرن وەڵامی یەکەم بوو بەداخەوە قەیناکە ئەچینە کۆتا پرسیاری لەنجەخان ئایا هەڵبژاردەی ئیسپانیا خاوەنی چەند نازناوی جامی ئەوروپیە سێ پێنج دوو یەک کوڕە وەڵا هەر نازانم. ئیختیارێکم بەیتێ. یەکێ پێم بڵێتەوە. کەس نییە. کەس لاوان دەست ناکەوێ پێ بڵێتەوە. کوڕەکانمان سێ؟ بەڵێ. وەریگرم؟ نازانم. نازانم. من پێتەڵێم سێ پێنج دوو یەک. ئیتر هەڵبژاردنەکانم مایتە تێ. سێ. کاک چیا ڕاستە؟ پێ وایە ڕاست بێ و زۆر ڕاستە وا شانسیم ئەمڕۆ زۆر بەخۆتە. دەستەکانتان خۆش بێ و قۆناغی دووەممان تەواو کرد ئەچینە قۆناغی سێم بەڵام قۆناغی سێم زۆر هەستیارە ئەبێ باباشی ئاگاداری خۆتان بن زۆر زۆر زانیاریکی باشتان کۆ کردبێتەوە و بە خێراترین جوابم بەنەوە ئێستش ئەچمە لای ئەوانەی کە بینەرمانن خۆشەویستان هاتمەوە لای ئێوە بەڵام یەک SMS بنێرە بۆ 24 شانزەی ئاسیاسێڵ 26 دوانزەی کۆڕک تلیکۆم بۆی وەکو ئەم بەشدار بۆ زیرەکانە لەگەڵ ئێمەیا بن و ناوبڕێکی کورت و ئەگەڕێمەوە بۆ لات. خۆشەویستان دووبارە سڵاوتان لێبێ ئێستا ئێمە لە قۆناغی سێمی بەرنمەی چل پرسیارین چل پرسیارمان کردو و هزار دۆلارمان بەخشیوەتە ئەم بەشداربووانە هەر ئێستا پەلە بکە و یەک SMS بنێرە بۆ 24 شانزەی ئاسیاسێڵ 26 دوانزەی کۆڕەک تلیکۆم وەکو ئەم بەشدار بۆ زیرەکانە لە بەرنامەی چل پرسیارە بەشدار بە و ئێستا لە قۆناغی سێما هەمووتان ئەزانن دە پرسیارمان ماوە زۆر بە باشی ئامادە بن باشە تێگەن تاو مشکلەتان نییە عادیلە خانم دایکی کام شاعیری ناسراوی کوردە گۆران نەخێر مەحوی نەخێر ئەردی نەخێر نالی نەخێر. ئەحمەد موختار جاف. بەڵێ زۆر ڕاستە ئەحمەد موختار بەگی جاف زۆر زۆر ڕاستە ئێستا کاکەردی 75 دۆلاری هاوڕێکانت هاتە لات پیرۆزە بەزیاوێ دەستەکانت خۆش بێ و ئامادەن بۆ پرسیاری دووەم فەرموو ساڵی چەند یەکەم جار کامێرە خرایە سەر mobile phone؟ 1923. نەخێر. 1983. نەخێر. 1990. 1990 زۆر ڕاستە دەستەکانە خۆش بێ کاک چیا دەستەکانە خۆش بێ ئەچینە پرسیاری سێم ئامادەن زۆر ڕاستە با بچینە لای پرسیاری سێم کام ڤیدۆ کلیپ بوو بە خاوەنی خەڵاتی گرامی لە ساڵی 2016 دا؟ تایتانیک. ڤیدیۆ کلیپ. کلیپی 2016. جیهانی یعنی؟ بەڵێ خەڵاتی گرامی وەرگرت. ئۆسکار؟ نەخێر. بەچیەوە نزیکە هاوکاریمان کە نابێت هاوکاریتیان نییە ئەم کلیپی کازم سار؟ بە نا نا. هی فلیم هی ناو فلیمە کلیپەکەیان؟ نا نا ڤیدیۆ کلیپی گۆرانی. کلیپی ئەوروپیە؟ بەڵێ ئەوروپیە. ئەوە تازە قورسە. شاکیرا؟ نەخێر بۆ مایکیش ئاگادار بن. ئەوەی هین نییە پسای نییە گەنم ستایلەوە وابزانم نەخێر تر بوو بەس دوای ئەو ئەو کچێ وازم گۆرانی لۆف ئەڵێ بەس هەڵەوە شتێکی وایە بەس بیرم نا، نا. نایەتەوە. نا ئەدێڵ نییە ئەوەی ئا، تۆیڵێ وایە، ئەدێڵە وایە. بەداخەوە باد بڵاد تایلەر سویفت بوو بەداخەوە کە نەتەزانی بۆ پرسیارێکی تر بیزانن ئەچینە لای پرسیارێکی تر ساڵی 2015 کام یاریزان باشترینی کیشوەری ئەفەریقا بوو؟ درۆگبا. بەڵێ؟ درۆگبا. نەخێر. بالۆتێلی. نەخێر. لاسانە دیار. والله من ناوی یاریزان هەر نازانم. لەوەیا بێدەنگ بوون. نازانم خوا ئێکی تێ. یایا تۆرێ؟ نەخێر. ئیتۆ؟ نەخێر. هەر تۆی زانیە بێ پێم لای تۆ گوێ لێ بگرم. هەر تۆ جوابی بەرە بەس مەیزانە تکایە. کیشوەری ئەفریقا. بەخوا من ناوی یاریزانش نازانم. مالودا؟ نەخێر. کات تەواو بوو کات بەداخەوە ئاوبامیانگی گابۆنی بوو. هجومی یانەی بروسیا دۆت دۆت مۆن بەڵێ دۆت مۆنە. بەداخەوە کە نەتانزانی قەیناکە بۆ پرسیارێکی تر هەرە بێ بڵم قەیناکە هەتاوەکو هەموو ئیشەڵا فەرمونون ناوی تەواوی هونەرمەند ئیبراهیمی خەیات چییە؟ ئیبراهیم ئیبراهیم شکور ئیبراهیم ئەحمەد نەخێر ئیبراهیم ئەحمەد محەممەد نەخێر ئیبراهیم محەممەد ئیبراهیم محەممەد محەممەد ئەحمەد محەممەد کێ ئیبراهیم محەممەد عەبدول نەخێر ئیبراهیم محەممەد ئەحمەد نەخێر ئیبراهیم محەممەد ڕەسوڵ نەخێر ئیبراهیم محەممەد ڕەفیق محەممەد ئەمین ڕەحیم ئیبراهیم محەممەد ڕەحیم عەبدولڕەحمان ئیبراهیم محەممەد فایق ئیبراهیم محەممەد عەلی نەخێر عەزیز ئەحمەد نەخێر ئێمە بەس باپیرەکەی ئەڵێ. ئیبراهیم ئەحمەد عەبدوڵڵا عەبدوڵڵا نەخێر ئیبراهیم محەممەد ڕەسوڵ محەممەد ئیبراهیم نەخێر ئیبراهیم محەممەد عەلی کەمال ئیبراهیم محەممەد ئەحمەد جەمال ئیبراهیم محەممەد عەبدول نەخێر ئیبراهیم محەممەد ڕەوف عەبدولعەزیز عەبدولواحید ئیبراهیم محەممەد ڕەحیم تۆفیق عەبدولوەهاب ئیبراهیم محەممەد عەبدولوەهاب عەبدولڕەحمان ئەکرەم عەبدولعەزیز تۆفیق نەخێر ئیبراهیم محەممەد عەلی سەیفەدین نەخێر سەلاحەدین نەخێر هیچ نازانم بەداخەوە ئیبراهیم محەممەد مستەفا مستەفا زۆر بەخۆشیە نووسرێ دەستەکانە خۆش بێ دەستەکانتان خۆش بێ لەبەروی کە نەتانزانی با چینە لای پرسیارێکی تر ئەلبومی گۆرانی گەلاوێژ هی کام هونەرمەندە هونەرمەندی کوردە میکایل بازار عەلی یەحیا. مەردان میکایل نەخێر عەباسی کەمەندی کەریم کابان عەباسی کەمەندی زۆر ڕاستە دەستەکانت خۆش بێ. لەنجە خان عەباسی کەمەندی ئاخرێکی پێی کەژین گیان ئاگاداری خۆت بە ئینجارێک دەکەم باشە هەوڵ با زیاتر بیزانی ئەچینە پرسیارێکی تر باشە پاڵەوانی جامی ئاسیای 2015 2015 کام هەڵبژاردەیە بووە پاڵەوانی جامی ئاسیای 2015 کام هەڵبژاردەیە بووە نابۆستە عێراق نییە کۆریای باکوور ئێران ئێران سعودیە عێراق چین سعودیە ئەڵمانیا کرواتیا بەریتانیا پورتوگال جامی ئاسیا ئێران ئێران جامی ئاسیا لە پرسیارەکەم تێگەیشت پاڵەوانی جامی ئاسیای 2015 کام هەڵبژاردەیە بووە عێراق کوێت سووریا سعودیە قەتەر بۆ مایک ئاگاتان لە مایک بێ نازانم ئەمە وڵات رووسیا یان ئەو شتە کوڕە رووسیا نەخێر ئۆزبەکستان نەخێر ئەفریقا نەخێر یابان نەبوو یابان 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 چین کۆریای باشوور ئۆکرانیا کۆریای باکوور ڤێتنام نەخێر سیئۆل بەداخەوە بەس ئوسترالیاتان ئوسترالیا لەسەر ئاسیا حساب کراوە دەستان خۆش بێ و نەتانزانی بۆ پرسیارێکی تر بزانین کێ لەم بەرنمەیە ئەچێتە دەرەوە لە جەخان واکە زای کێ بەجێمانەڵێ کەژین خان بەداخەوە بەداخەوە خانمێکی ڕۆحسوکی ترسنۆک لە بەرنامەی پرسیار ئاچێتە دەرەوە وتەی کۆتایی چییە کەژیان سەرکەوتنتان بۆ خوازم هیوادارم سەرکەوتوو بن بەس بۆ خۆشیش بەشداریم کرد چونکە بەڕاستی زانیاریم لەو شتانە نەبوو خۆم بەدڵنیاییەوە خۆشحاڵ بووم زۆر. چل پرسیاری چل پرسیار ماڵی هەمووتانە هی هەموو گەنجەکانە هیوادارین هەر کەسێکتان ئەیەوێ بێتە بەرنامەی چل پرسیارەوە ئەوە یەک SMS بنێرێ بۆ 24 شانزەی ئاسیا سێڵ 26 دوانزەی کۆڕەک تلیکۆم زۆر بەخێر بێی کەژین گیان دەستەکانت خۆش بێ و بەختەوەر بی ئیشەڵا دەستەکانت خۆش بێ فەرموو. بەداخەوە کە کەژین گیان بەجێی هێشتین حەزمان ناکرد ئەو بەشدار بۆ ڕۆحسوکەمان بڕوا بەڵام سیستەمی بەرنمەکەمان وایە ئەبێت بڕوات ئەچینە پرسیاری دواتر کاگەردی تۆش ئاگادار باشە ئەدۆڵف هیتلەری گەورە دیکتاتۆر ساڵی چەند لەدایک بووە؟ 1902 نەخێر 1936 نەخێر 1935 نەخێر 1929 1870 1930 1850 ئەبێ هێواشتر بیڵێن بۆ ئێمە جال یەکتری بن 1920 1830 1900 1830 نەخێر 1835 نەخێر 1833 نەوە 1840 1800 1839 1867 1838 نەخێر 1850 1836 59 1835 1842 41 1815 1819 1845 بۆ نزمە بیت 1845 نا ئەگەر 1819 چی 1800 ساڵ نەبووە 1872 37 1860 1839 75 79 1830 بەسەوە ناڵێن ئەو نەخۆشەڵێن 1960 نازانم چ جارێک لە جەخان پس بۆڵە بۆڵێتی لەسەر خۆی چاوەڕێی منە کاکە. چاوەڕێی تۆکە ئاخر نا بیر لە تەمەنەکەیەکەمەوە 100 ساڵم وت زۆر زۆرم وت 1889 79 مت دەبا دە دەرەجەکان ئێ من 1800ەکە بۆی ڕۆشت 1800ەکە بۆی ڕۆشتی زۆر بە باشی هێنا و هەرە بێ و بەڵام من داوەتەم حەزمە کرد بەرزی کەیتەوە بەرزە ناکردەوە بەداخەوە قەیناکە با بینە لای کاکە هەردی کاکە هەردی زۆر حەزمە کرد لەگەڵمان نابوویتایە لە کەرککی خۆشەویستەوە لە کەرککی قودسی کوردستانەوە لەگەڵمان نابووی بەڵام بۆ دواجار بەجێمانێڵی بەداخەوە کە بەجێمانێڵی هیوادارم کە باشترین زانیاری کە زۆرترین زانیاری کۆکەیتەوە و جارێکی کە یەک SMS بنێری بۆ 24 شانزەی ئاسیاسێڵ 26 دوانزەی کۆڕێک تلیکۆم بۆی جارێک کە بیتە ئێرە باشە ئیشەڵا دوا comment؟ دەستخۆشتان یەکەم بۆ بەرنامەکەتان من لە بڵێن لە کەرکوشەواتم بڵێن تموحی پارەم نەبوو بە سەراحەت بەڵام گرنگ بەشداری کردن بوو لەم بەرنمەیە هیوای سەرکەوتن بۆ تۆ بە تاوی کارمەندان و بۆ کامیرەمانە خۆشەویستان. زۆر سپاس لەلایەن ئەوانیشەوە دەستخۆشی و لێکەین زۆر بەخێر بێی سڵاوی ئێمە بگەێنە بە کەرکوک ئیشەڵڵا ئیشەڵڵا زۆر بەخێر بێی دەستەکانت خۆش بێ فەرموو بەداخەوە جارێکی کەش بەجێیان هێشتینەوە بەڵام شەرتەوەیە کە ئێوە زۆرترین پارەکانی ئەوانتان بردووە و بە باشی ئیسفادەی لێ بکەن باشە ئەچینە لای پرسیارێکی تر من دەڵێم شاری دڵم باخ و گوڵستانە کەچی ئەقڵ دەڵێ نا قەسەبەی شۆڕشی مەستانە نەچی من دەڵێم مەسکەن و ئارامگەی جەنانە دەچم ئەو دەڵێ سەربەسەری تێکچووە و وێرانە نەچی ئەمە هی کام شاعیر دێوانە دێوانە نەخێر پیرەمێرد نالی نەخێر مەحوی دڵدار گۆران هەردی هێمن حاجی حاجی قادری کۆیی ئەحمەد ئیبراهیم بە گۆرانی ژەمەمان گوێ لێ بووە ئەحمەد هەردی وەفایی ئیبراهیم ئەحمەد نەخێر شێخ ڕەزای تاڵەبانی ئەحمەد محەمەد نەخێر هێمنی مام نادر قانعمان وت گۆران دەی ئەحمەد موختار بەگی جاف دووبارە دەبۆستە مەولەوی نەخێر مەحوی نەخێر گۆران قانع بەجارم دوابزە پیرەمێردیش نەبوو نەخێر حاجی قادری کۆیی نییە نەخێر یەکێکتان نەبوو. هیچ منطقەیەک زێوەر دڵدارمان وت سالم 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 وەفایی نەخێر بەداخەوە سید کامل ئیمامی وەڵا ئەوم هەر نەبیست ئەوە هەر نەی نەبیستوە نە- من نەشخوێنەوە هەر نەمبیست چل پرسیار ئەوەی خۆشە زانیاریش وەرەگری و زانیاریش ئەی ئەبەخشی وەنیە زۆر ڕاستە ئەچینە لای پرسیارێکی تر چ شارێکە پایتەختی وڵاتی چیلیە زۆر خۆشی شیکاگۆ نەخێر. چیلی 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 ئەوە ئەمریکا شیکاگۆ دەی چ شارێک ئۆزبەکستان؟ پایتەختی وڵاتی چیلیە چیلی. زۆر نزیک بوو لەوەی یەکەمە شەنگەهای نەخێر لەوەی یەکەم شیلی شێکی پێوەیە بەس نەخێر نازانم شی هەر پێوە نییە خوا شیکاگۆ دا ئەوە نەبوو نا بۆستا نا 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 بەخوا بیرم نایەتەوە چییە ئەوە لە هین هەما ڕۆژمێری هاوسەرە پایتەختەکانی پێ دەی شەنگەهای نییە شەنگەهای ئەوەی چی- شەنگەهای نییە ی چینە شەنگەهای چینە ئەم چیلیە چیلی بەڵێ نایزانم. لە ئەمریکای باشوورە ساو پاولۆ نییە بەڕازی لە ساو پاولۆ بەڕازی وای، ها، نازانم کوێیە کاکە. بەداخەوە سانتیاگۆ سانتیاگۆ سانتیاگۆ. قەیناکە دە بیڵێنەوە ئەم جارێ ڵێنەوە دەستەکانە خۆش بێ و هەردووکتان دەستان خۆش بێ کۆتا پرسیارمان بوو کۆتا پرسیاری بەرنامەی چل پرسیار بوو بەختێکی باش بۆ ئێوە هیچتان سوپاس. پێتاڵم بەڵام یەمە لای تۆ دەرمەکەی. نانا دەر ناکەم چل پرسیار ماڵی هەمووتانە دەستەکانە خۆش بێ و بە زانیاریکی باشەوە بە قسەی خۆشەوە بە چالاکی باشەوە هاتیتە بەرنامەی چل پرسیار زۆر زۆر سوپاس. دەستخۆشی و لەکەین خانمی خۆشەویست زۆر سوپاس. وتەی کۆتایی تۆ بزانین چییە؟ وەڵاهی سەرەتا دەستخۆشی لە هەموو کەناڵەکە و ئەم ستافە بە تایبەت ئەەکەم ناڵێم نەهاتوم بۆ بردنەوەی پارە چونکە ڕاست ناکەم بەڵام لە هەمان کاتیشا خۆشە کاتێکی خۆشمان بەسەر برد کۆمەڵێ هاوڕێی بەڕێزمان ناسی و دەستخۆشی بۆ ئەم ستافە و بۆ ئەوانەی پشت کامێراش سپاس بۆ هەموو لایەکتان. زۆر سپاس بۆ تۆ خانمی جوان. چەندە بەدەستهێناوە؟ وەڵی نازانم حسابم نەکردووە. بە دڵنیاییەوە کەمیشە بۆ تۆ بەڵام شتێکی باشە کۆ کردەوە بە هیچەوە نەچوویتە دەرەوە 50 دلار کۆ کردەوە عیبی نییە وەنیە ئەتوانی ئێستا داوەتەکەی پێ بکەی قەیناکەیکەم نا ئەو زۆری وەرگتەوە بێ داوەتی من کە من برسیمە. کاکچیا کە ڕۆشتین قسەی لێکەین دەستەکانت خۆش بێ و زۆر زۆر سپاس دەکەم بەس لێرە بمێرەرەوە مەڕۆ با بچمە لای کاکچیا و بەیەکەوە ماڵاواییەکەین دەستەکانە خۆش بێ کاکچیای دەوڵەمەند نازانم بەخوا ئەگەر بە بچووکترین پارەش بێ مهمەوەیە تو هاتویتە بەرنمەکەی ئێمە ئەوە ئێمە و دەوڵەمەند دەستەکانە خۆش بێ و مهمەوەی لە ئەوەڵەوە نەچیتە دەرەوە شتێک ئەوە شەرت نییە وە نیە زۆر باشە ئەوەی کە ئێرەشی بەجێهێشتووە شەرت نییە دۆڕاو بێ بەڵام چانسی لەو پرسیارانە نەبوو لەوە ناڵێم بۆ پارە ناتوم وەکو ئەو بەڵام ئەترسام لە ئەوڵ زۆر سەریح خۆ ڕاستەکەی وایە بەجددی خۆش هەر بیت و پارەیەکی کەمیش بەبی بیتەوە بەڵام مهمەوەیە کە من ئێوەم لە پێشەوە ناسی و زۆر خۆشحاڵم کە ئێوەی بەڕێزم ناسی دەستەکانە خۆش بوو دوا کۆمێنت جارێ پێم ناڵێم پارە زۆر سپاس سپاسی و برادەرانی پشتی کامێراکەم زۆر سپاس هەر سەرکەوتوو بن و هەرەوە تۆزانی خاوەنی من نازانم باوەڕکە بەس تەرکیزم لەسەر پرسیارەکان بۆ نازانم 25 دلارە لەو زیاترە بۆ داوت باشترە ماسێکی پێکڕێ دوو ماسیشی پێکڕێ دەستەکانە خۆش بێ زۆر زۆر بەخێر بێ کاکچیا هیوادارم کە ئەمە دواجارە نەبێ و یەک SMS ی کەش بنێرە بۆ 24 شانزەی ئاسیاسێڵ 26 دوانزەی کۆڕێک تلیکۆم وەکو کاکچیای زیرەک و لەنجەخان و بەشداربووەکانی تریشمان وەرە بەرنامەی چل پرسیارەوە ئێستش کۆتایی پێبێنین کۆتایی پێبێنین خۆشەویستان هاتینە کۆتایی بەرنامەی چل پرسیار حەز ناکەم بەجێتان بێڵم بەڵام بەرنامەی چل پرسیار تەواو نەبووە و کاتێکی کە ئەگەڕێمەوە بۆلاتان تا بەرنمەیەکی تر بەخواتان ئەسپێرم خواتان.